کردستان سەبارەت بە دۆخی کۆبانێ ڕاگەندراوێکی بڵاو کردەوە و مەترسیەکانی داعش لەسەر کۆبانێ دەخاتەڕوو. داواشی لە وڵاتانی جیهان و ناوچەکە کرد کۆبوونەوەیەکی بەپەلە ئەنجام بدەن بۆ داڕشتنی پلانێکی هاوبەش لە پێناو بەرەنگاربوونەوەی تێرۆریستان و لەناوبردنیان. جەماور و پێشمەرگا قارەمانەکانی کۆبانی گەلی ئازادیخوازی خۆراوی کوردستان ڕایگشتی جیهان وڵاتانی هاوپەیمان دژی داعش. سەرەتا بەناوی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانەوە سڵاو لە هەموو پێشمەرگە قارەمانەکان دەکەین کە لە کۆبانیدا سەنگەری پێشەوەی بەرەنگاریان کردۆتە دڵی نەتەوەی کورد و کوردستان و کۆبانیان کردۆتە مەحەکی سیاسەتی دەوڵەتان بۆ پشتیوانی خەباتی دیموکراسی خوازانەی کورد و ناوچەکە. یەکەیە کە سڵاوتان لێبێ قارەمانەکەم هاوتاکانی خۆرەڵاتی ناوەڕاست. لەم هەلومەرجەدا کە کۆبانیەکان لە شەڕی مانونەماندان لە نووسینی لاپەڕەیەکی گەشی بەرخوداندان، مەکتەبی سیاسی یەکێتی بە پێویستی دەزانێت کە دەیان پاتی بکاتەوە پشتیوانی خۆراوی کوردستانە. هەروەها جەخت دەکەینەوە کە داعش دوژمنی سەرسەختی ئازادی و ئاشتی و ئاوەدانیە. داعش دۆستی نییە، تەنها دوژمنی هەیە. تواوی وڵاتانی گەلان و ئازادی خوازانی ناوچەکە داعش بە دوژمنیان دەزانێ، هەر بۆیە خەلافەتی ئیسلامیان ڕاگەیان. خەلافەت تەنها بۆ عێراق و سووریا نییە، بۆ تەواوی وڵاتانی موسڵمانە لە خۆرەڵاتی ناوەڕاستی گەورە و لە ئاسیای ناوەڕاستیش. بۆیە ئەگەر وڵاتێک و هێزێک هەبێ وابزانێت دەتوانێت داعش بکاتە دۆستی خۆی، با دڵنیاییەوە هەڵەیەکی ستراتیژی لە ناو هاوچێشەکاندا دەکات، چونکە داعش بە ئەرکی شەرعی خۆی دەزانێت دوژمنی هەموو لایەک بێ کە هاوسەلەفی خۆی نەبێ. لەو ڕوانگەیەوە ئێستا هاوپەیمانیەکی جیهانی لە 29 وڵات دژی داعش ڕاگەیەنراوە وڵاتانی ناوچەکەش جیرۆدەی سیاسەتی تێرۆدەستی داعش بوون. هەروەها هێزە ئیسلامگەرامیان ڕاوەکانیش بەو هەموو نەرمەی بەرامبەریان دەینوێنن. ئەم جا تێرۆریستان پێیان بکرێ پەلاماریان دەدەن کە دوژمنێکی سەرسەختی دوژمنی سەربەستی ڕووبەڕووی هەموو لایەک بوو بێتەوە. لەناو تەواوی لایەنەکانیشدا لە باشوور و خۆراوەی کوردستاندا زیاتر پەلاماری کورد و مەسیحی و پێکاتەکانی تر بدات. ئیتر دەوڵەتە گەورەکان چ بەڵگەیەکی حاشا هەڵنەگری تریان دەوێ هەتا بۆیان دەربکەوێنەتەوەی کورد لا بەرەنگاربوونەوەی داعش درێژی نەکردووە. کەوابەیەکێتی جارێکی تر بە ئەرکی خۆی دەزانێت دەوڵەتانی هاوپەیمانی دژی داعش وریا بکاتەوە، کە هەتا زووە دەبێ بەدەر لە پێوەرە سیاسیەکانی ڕابردوو، بەدەر لەوەی دەوڵەتانی خۆرئاوە کانتۆنەکانی خۆرئاوە بەڕەسمی دەناسن یان جارێ بەڕەسمی نایناسن، کە حەق وایە بەڕەسمی بیناسن و پشتیوانیشی بکەن. بەدەر لە مای ئێستا شەڕێکی چارەنووسساز لە خۆرئاوەی کوردستان و کانتۆنی کۆبانێدا هەیە. داعشیش پەلاماری کۆبانی دا و دەشێوێ کۆنتڕۆڵی بکات. بێگومان گەمارۆدانی کۆبانێ تەنها گەماروی عسکەری نییە، بەڵکو گەماروویەکی سیاسی و ئەمنیە بۆ پاراستنی پانتای جوگرافی دەسەڵاتی داعش، هەتا بتوانێت پێگەی دەسەڵاتی خەلافەت لە عێراق و سووریا و لە دوو بەشی کوردستاندا قایم بکات و هەتا دوای ئەوە بیان پەرژێ نەخشەکانی لە ناوچەکەدا فراوانتر بکەن. بۆیە شەڕ دژی داعش تەنها بەرگری نیە لە کانتۆنی کۆبانی، بەڵکو تێک و پێکدانی نەخشەکانی داعشە لەو ناوچانەدا کە ئەگەر بێت و سەر بکەون. پێگومان هەڕەشە و مەترسیەکانیان فراوانتر دەبێت لە بەرامبەر ئەم ڕاستیە دەیڵێنەوە. پێویستە وڵاتانی ناوچەکە و خۆراوەش پێش ئەوەی هاوسەنگی تەرازو هێز لە خۆراوەی کوردستان تێک بچێ دەبێت باشتر و خێراتر لە ئێستا بەهانەی کۆبانێەوە بچن، چونکە تێکشکاندنی داعش لە کۆبانێ سەرەتا تێکشکاندنێتی دەبێت لە سووریا و پاشان لە عێراقیش. بێگومان لە کوردستانی شەروەها بە پێچەوانەشەوە سەرکەوتنیان لە کۆبانێ مەترسیەکی گەورەترە لەسەر هەموو ئاراستە عسکەریەکان پەیدا دەکەن. بۆیە داوامان وایە بە زووترین کات کۆبوونەوەیکی هاوبەشی وڵاتانی هاوپەیمان دژی داعش بۆ داڕشتنی نەخشەیەکی عسکەری هاوبەش لەسەر کۆبانێ و خۆرئاوە جیا لەو نەخشەی لەسەر ئاستی سووریا هەیانە کارێکی پێویستە. ئەم کۆبوونەوەیەش کاتێک سەرکەوتنی کاریگەر لەسەر ئەرز بەدیدێنێ کە لەگەڵ هەرێمی کوردستاندا هاوکارێکی ڕاستەقینە بکرێ. هەروەها بڕیارێکی هاوبەشە بێ کە تورکیا دوای ئەوەی ڕایگەیاندووە شەڕی دژی داعش دەکات پێویستە لەناو نەخشەیەکی هاوبەشی ئاوادا هیمەت بکات. ئێمە دڵنیاشین کۆماری ئیسلامی ئێران هەر لە سەرەتاوە چۆن هەڵوێستی ڕۆشن بووە لە دژایەتی داعشدا لەم حاڵەتەشدا درێخی ناکات. ئەی وڵاتان و ڕای گشتی جیهان، ڕووداوەکان خێراتێ دەپەڕن. هەڵوێست و بڕیاری دەستوبرد لەم ڕووداوەنەدا نیوەی زیان بەڵکو کارەساتی گەورەش دەژێڕێتەوە. هەر ئەمەش مەسئولیەتی دەوڵەتە گەورەکانی جیهان و ناوچەکەیە. ئیتر بۆ پێشەوە بەرەو سەرکەوتنی بەرخودانی کۆبانیەکان بە دیهێنانی مافە دیموکراسیەکانی نەتەوەکەمان تێکشکاندنی یەکجارەکی تێرۆریستان.